خوای بەخشندەی میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵین لە حەڵقەیەکی نوێی بەرنامەی مەودا بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەشتینەوە. هەوڵ دەدەین لەم بەرنامەدا قسە لەسەر گەشەکردنی کۆمەلگای کوردی و وەگەرخستنی توانەکانی گەنجان بکەین. دەپرسین ئایا توانەکانی گەنجان لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی وەگەرخراوەوەکو پێویست؟ ئایا بۆ قسەکردن لەسەر ئەم باس و بابەتە لە ڕووی فکری و لە ڕووی معریفیەوە کاتی ئەوەی قسە لەسەر توانەکانی گەنجان بکرێت لە هەرێمی کوردستان؟ ئایا ڕایەڵەکانی پەروەردە و فێرکردن چ کاریگەریەکیان هەبووە لەسەر بەگەرخستن و هەروەها بەهێزکردنی توانەکانی گەنجان لە هەرێمی کوردستان؟ ئێستا گۆڕانکاریی گەورە ڕوویداوە. شۆڕشی تەکنەلۆجیا و زانیاریەکان هاتووەتە پێشەوە. تا چەند تۆڕە کۆمەڵایەتیەکان کاریگەریان هەیە لەسەر توانەکانی گەنجان؟ ژمارەیەکی زۆر لە گەنجان لە زانکۆ و پەیمانگاکان خوێندنیان تەواو کردو و بێکارن. ئایا پلانێک هەیە بۆ چارەسەرکردنی کێشەکانیان؟ ئێمە هەوڵ دەدەین لە بەرنامەی مەودادا لە ڕووی فکری، لە ڕووی معریفیەوە قسە لەسەر باسی توانەکانی گەنجان بکەین و قسە لەسەر گەشەکردنی کۆمەلگای کوردی و ئەو قۆناغانە بکەین کە پێویستە گەنج توانەکانی تیا وەگەڕ بخریاتەوەکو وەبەرهێنان بهێنرێتەکایە و هەروەها پێشکەوتنی هەرێمی کوردستانیش لەسەر بازووی توانەکانی گەنجان بێتەکایەوە. بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز دکتۆر سەلاح عەزیز ئەکادیمیست و توێژەرمانکرد و خۆشحاڵین دکتۆر بەڕێزت لەم بەرنامەیەدا ئامادەیت. بەڕێزتان وتارێکتان نووسیوە، وتارەکە تا ڕادەیەک پشت بەستووە بە کۆمەڵێ سەرچاوە و بە زانیاری چاوەڕوانی ئەوەی لێ دەکەی وەکو توێژینەوەک وا بێت لەسەر توانەکانی گەنجان و بەگەڕخستنیان. ئێوە لە ناو وتارەکەدا ئەگەڕێنەوە بۆ نزیکەی 60 ساڵ بەر لە ئێسا. جا بۆکو تەجروبه و ئەزمون باسەکەن بۆ توانەکانی گەنجان. بەڵام من بەر لەوە بڕۆمە سەرتەوەر و باسی بەرنامەکەم ئەمەوێ بەڕێزت بزانم لەسەر کۆی ئەو تەوەرەی دەستنیشانمان کردووە و ئێوە نووسینتان نووسیوەوە ئەتانوێ وەکو توێژەریش ئیشێکی لەسەرکەن بزانم چیت هەیە لە پێشێکی بەرنامەکەدا. زۆر سپاس بۆ بەڕێزت و بۆ پەیام تیڤی. پاراستی ئەم گەنجانە گەنجی کوردستان بەتایبەت پێویستی ئەوەیە کە زیاتر سرنج ڕاوکێشن بۆیان و ئەهتیمامیان پێبین و لێیان تێبگەین و چارەسەری ئەو قەیرانەی کە تیان بکەین یا هەوڵ بین یارمەتیان بین. بەڵام پێش ئەوە من حەزەکەم لە ئەو بەڕێزانەی کە تەماشای ئەم بەرنامەیەکەن لە باوکان، دایکان و مامەستا ئەگەر بتوانن ئەو گەنجانەی کە لە ماڵەوەن بانگیان کەن هەتاکو ئەم بەرنامەیە ببینن، چونکە ئەم بەرنامەیە بۆ ئەوانە و ئەوانش سوودی لێ وەرەگرن. بۆیە پێشێکی لەوەوە دەست پێکەم کە بەخەرهاتنت ئەکەم و بەڕێزیان کە کامیرەمان و ئەوانش لەگەڵتان و لە عەلی کاتیشا سوپاسی ئەو بینەرانراکەم کە دانیشتوون و جۆگرن. دکتۆر، ئێمە ئەگەر بمانەوێ من بەر لەوە بگەمە سەر ئەوەی کە سین یاخود تەمەنی گەنجان دیاری بکەین بەهۆی ئەو پێدراوە جیاوازانە یاخود زانیاریەکان نەزانستی جوگرافیا دیاری کراوە یا ئەوەی بەڕێستان ناوتان ناوە دیاریکردنی ڕقەمێک ئینتاجیە یا ئەوەی ئوممەمی متەحیدە دەستنیشانی کردووە. لەمەوە دەست پێ بکەم باس و خواست بکەین یاخود بەر لەوەی کە بچینە ناو وردەکاریەکانی باسی گەنجان و وەگەڕخستنی توانەکانیان ئێمە بین لە ڕووی فکری و معریفیەوە بۆچی گرنگە قسە لەسەر توانەی گەنج بکەین لە ناو کۆمەلگادا بە شێوەیەکی گشتی و لە کۆمەلگای کوردیدا بە تایبەتی؟ گەنج داهاتووی هەموو ملەتێکە. بۆیە ئەگەر ئێمە باسی بکەین مانایەوەیە پلان دانین بۆ داهاتوو، نەباسکردن مانایەوەیە ئێمە ئەهمیە ناین بۆ داهاتوو. بەڵام وشەی گەنج من لێرە بە تاریفێکی گەنج بکەم، یانی چونکە لەسەر بەکارهێنانی تەمەن ئەو تاریفە ئەگۆڕێت. بۆ نمونە وشەی مناڵی بەکارهێنێت، تفولە، گەنج جیاوازە. گەنج بەو تاریفەی کە من حەزەکەم باسی بکەم کە تەمەنی لە 15 ساڵیەوە هەتاکو 30 ساڵیە. دەبار یونسکۆ و یونسێف و ئەوانە تاریفێکن لە 20 تا 24 ساڵ. بەڵام لە
بابلن يو ان دي بي و او رخراواني ك برهمي مروف بكاري هنن اول 18 صالي و هتاكو 65 تا 67 صال ك مروف برهمي ابيت لو كاتيا او احصائيات انا اقورد بويا اوي كمن حزكم زياتر باسي بكم اويش او جروبي كلا 8 15 صالي و هتاكو 30 صال ك غورترين لواني نسبه بيت ل ام ملتي خومان يا ملتي بابلين ديفلوبين كونتريز يعني واني ك دول الناميه بيوتري چونك امانا غورترين نسبه للعالم امريكا ليرن للشرق الاوسط نوكو هر يعني ام نموذجي لكردستان الى طوي ولات دواكو توكاني بله خارج تريش حزه كم من باسكم چونك زياتر كباسي جنج اكريت واتي اجين ك ام باسي كور اكين من لم يعني دانشنا كباسي جنج كم بي اويك جوازي رغازي تابت بي اويك باسي كم بو كروكشا بو يكلا نيه يعني انجا اما زور جرنجا ك اما بينر هل استاوى ام خالانه تيبقات لو انا اشارش بم ب موضوع شي جرينج يعني اويش اما باسي سي جيل يعني توي جوازكين هل يشك بصالك جوازي هي او اني كل شخص كان بابلين وكو 8 مر هي تشل كان هي بيستكان ام يعني امانش ام سي في اي بو خوي جواز نما جواز الليره لكردستان من بعض زياتر باسي كردستان كم باسي او متحده ناكم چونك امس جروبا هر يكك تجربه كي تايبتي هي بخوي بو لوانه چن قيران كبيت بو جيلي شستكان كهبوا بلام استانا گنجل لقل جيلي سيهم كبستكانه چونك جوازي كي زور كرا لماوي امچو صالية لواقعي كومالقاي كردي وكردستاني بشويشي عام انجا بوية كباسي ام خالانا اكري ابي اقامان ليه بيت كبالضبط معناي وشكان چيه وكي اقاته والله هو قرنقا دكتور لسري رابو واستين يعني بوشي او بيس چل شاستا ليرا او تايبن مندي او خاصيتانا چيه يعني دياري كرا وابو او سياسي في اي كبر يا سيدي ما ادبوكرت چونك يعني هو كاري تشي كار كردي تشي لسرا ام بن بوليان بنديا برزت باس يكين بون منى جنجي امك جنج بوين اسا ما بابلين جروبي يكمن كش صالي وسرو ش صالي بابلين اما بشوي كي ترتم عشاي جان ما نكرت او تحدي كلا سر امبو او كاتا كبزباني كردي قصب كين كخوينين اما ما فنبو اما ابي شري بو بكي هتاكو دست كويت بينما جنجي شي استا او تحدي نيه يعني اما ما بس ازمون الشصال يعني اما اخوتا اما ازمون كلي ازمون الشصال من برد سايا يعني مر استا جوازم لقل قلوبي تشلكان كانفاليان بيني يعني اويك انفالي بيني اويك بوب اوارا اويك ناخوشكي بيني جواز اللي قال امكن جي استا كتو باسي صدام حسين بوكي صدام حسين كي اوي نبيني و بو بوچوني او گنجا بو قيران كاني جواز اللي قال بوچوني من يا او جيلي دواي من هاتو بلا كات اويك من تيجشم تو قرايتو بو باشخانه ميجو كالتوريا كأم باشخاني رابردو أمس يجيلي كدياري كراوة راستو وخور رودا وكان كاري قريان هذا الأسر عقلية وزهنية يان وأخوة النواش يستابو قنج وبوتو أنا كاني أكري بيوستا با رودا وكان وكوكو بريزة تيامات بوكر شلستا كانو چلا كانو بيستا كان هرسي كان سيدي دقاي جواز يعني بو قنجان أما النتيجة يعني أما النتيجة إيوي قيانو تأو بيرو بوچوني علي من اموي قسل لسر او بكم كل روانجي كي معرفي ويا مقسل لسر قنجان بكين معرفي ناسيني قنجان لجير بينيني يا لجير ازموني سي بيستي جاوازا بيست شل شاستا جوانا اما لا
گروپی شستکان بابلین بون به کرد شتێکی گەورە بوو کرد بوون شتێکی گەورە بوو یعنی کە بچیت لە شارێکی وەکو بەغا یا موسڵ بڵێ من کرد بووم یا کوردم ئەمە دەستکەوتێکی گەورە بوو تەحەدایەکی زۆر گەورە بوو ئەو کاتە حکومەت زانکۆیەکی هەبوو لێرە لە سلێمانی و ئیشیشی ئایتێ کە تەخەڕۆژی دەکرد تەماشای ئەوە ناکرد کە تۆ کوردی عەرەبیت یا سنی یا شیعیت ئەم دوو فاکتەرە لە گەنجی بیستە ئێستا نییە ئێستا تۆ بە ئیشێک ئەڵێ کوردیت ئەڵێ بەڵام لەوانەیە ڕاستیش نەکە مانای کە ناسیلی خۆی کە کوردی یعنی چییە وەیە کە تۆ نزیکە بیتەوە لێی لەوانەیە شتێکی تازە ببینی لێی من ئەبینە ئەو سارام گەنجی ئێستا زۆر بچڕاون لەگەڵ واقعی خۆیانە ئەم گەنجانە لەناو خۆیانە زۆر تەکلاون بەڵام لەگەڵ جیلی چلەکانە بچڕاوە لەگەڵ شەستەکان ئەوە هەر بە یەکجاری بچڕاوە ئەمەش خەتەرێکی زۆر ئەخاتە سەر گەنج و سەر کوردستانیش چونکە کە گەنج لە واقعی خۆی ناژیت ئەبێ وا بکات کە حەلێک بۆ خۆی بدۆزیێتەوە ئەو گەنجە کە دەرئەچێ لە ماڵەوە یا لە کولیە کە تەخەڕۆجەکات کە هێتە سەر واقعەکەی خۆی ئەبینێ زۆر جیاوازە لەگەڵ ئەوەی کە خۆی ڕاهاتووە کە لە ئینتەرنێت ئەیبینێت لە سۆشال میدیا ئەیبینێت بۆیە چی لێت یا ئەچێتە دەرەوەی وڵات هەوڵەیە بچێتە دەرەوەی وڵات یان هەوڵەیە بچێتە کافێ و مخدرات و خۆی نەکە لەوانەیە یان ئەچێتە مزگەوت و حەڵقەیشی ترەوە کە بیەوێت چارەسەرێکی تر بدۆزێتەوە بۆ خۆی بەڕای من ئەمانە هەمووی زەرەرمندێکی زۆرە بە گەنجی کوردستان و بە داهاتووی کوردستان وەکو هەرێم بەڵام ئەگەر ئێمە تۆ هینەکت بەکارێ ناز باسی پچڕانت کرد یعنی ئەو پچڕانە هۆکارەکەی چی خۆ بێ بزانین سە تۆ کە ئەمە تایبەتەکەی بە کۆمەڵگای کوردیمە بەسمانەوە بە ڕووداوەکانەوە بەشێکی کاریگەریانەوە بەڵام ئەو پچڕانە چیە یعنی چی ئەم پچڕانە یا ئەم بڵین بە عەرەبی ئەم فاسیلانەی دروست کردووە لە بەینی سێفی ئەیاسێ عمری جیاوازە لە دەوڵەتێکی مستەقڕ با بڵێن کە وەکو حەزەکەی ئەمریکا یا ئەوروپا باس بکەین یا وەکو ئیمارات خەلیج بە شێوەیەکی عام ئەبینیت نەوعە گۆڕانیەکی تەدریجی هەیە ئێمەی کورد لە کوردستان ئەم تەدریجیە نەبووە یانی بۆیە لە پڕە لە 2003 بە تایبەت یانی لە 2003 یا 5 گەنجێکی زۆر هاتن بۆ تەکنۆلۆژیا بەکارهێنانی تەکنۆلۆژیا ئەو جیلەی پێش ئەوان پێش ئەم جیلی تازەیە تەکنۆلۆژیا نەیەزانی کۆمپیوتەر شتێکی زۆر بە نرخ بوو و نەژ بوو بۆیە زۆری من لە بیرمە کە هاتم لە نەوەتەکان محاضرەیەکم ما لە زانکۆی سلێمانی ئەبینم عەمیدی کولیەکە کۆمپیوتەری هەیە لە ژوورەکە بەڵام بە نایلۆن دایپۆشیوە وتم بوو ئەوە داپۆشیوە وتی ئاخر نازان بەکاری بێنم یانە کۆمپیوتەرەکەی هەبوو بەڵام نازانێ بەکاری بێنێت ئێستا هەر بچۆرە هەر ماڵێک مناڵیان هەبێ لە تەمەنی با بڵێین ئەنێ لە 3 ساڵیەوە دەست پێ بکەن یا 4 ساڵیەوە دەست پێ بکە ئەبینی تەلەفۆنێکی بەدەستەوەیە گێمی پێکا زانە بیکاتەوە ئەتوانێ بەکاری بێنێت خەتەرەکە من ئەبینم ئێستا لە گروپی 15 ساڵیەوە هەتاکو 25 ساڵی ئەم گروپە تەکنۆلۆژیا ئەزانێت بۆیە ئەتوانێت بچێتە زۆر وڵات سەردانی زۆر وڵات بکات بە ئینتەرنێت زۆر شت ئەبینێ بە چاوی خۆی و گوێی لێ ئەگرێت کە پەیوەندی نییە بە واقعی خۆی ئەو پچڕانەیە ئەنجا ئێستا تۆ بچۆرە هەر ئێوارەیەک حەزەکەی بۆ کافێک زۆری گەنجەکان دانیشتوون نەرگیلە ئەکێشن پرسیارێکیان لێ بکە کە پەیوەندی هەبێ بە دهۆکەوە هەر بە دهۆک
یا به هولیر علی نزدم. بلام اگر لیپ پرسید لسر هولیود لسر بابلنشته که کرویا و الصین شرزایی زیادتر هی بو چونکه انترنت ل انترنت اوید دسکه الکترونیکا کرد بلام نگره تو اوی کاتی ایما که طلب بوین اما طلبی دو های چی من هبو هولری من هبو کرکی چی من هبو خنقی دی من هبو اما تکلاویش که درست کرد بویا که سفر من کرد با دو های تکلاوی عیلو و گنج و آنه ابوین اما کردهاتی که زیاد کرد اوان طبعا او کاته بابلای من باسی حفته کانه کم براسی کردی دو هاک و هولیرش تماشای سیمانی کرد بچاوی چی زور تایبت که امانا کرد راسته کل دویه های کرده ایتی دویه های بله که دکتور اگر من بلین ام بوچونه ام دیدگاهی جنابت به دیوه که ترالی اک بمو اما همو کمالگای کمال قناغی جاوازی گشه اکا یعنی اما اتوانین ام پیوره با گنجانیش بکار بیانی ناوی بین گشه کردنی یا قناغ کانی گنجان بپی مرحله کواتا اما بحالتی که طبیعی ها گنجانی اما قناغ کانی جانی گنجیتی و توانا کانی گنجان نبرا و بوی آوا گنج توشی اولیک پچرانو دور لیک یا بوا اتوانین وابلین بلا مواقع وانیه گنجی استا زیادر اعتمادی که دو سر تکنولوژیا نکو دو سر زنستی لتکنولوژیا او دوشتی جوازه یعنی اما بابلین گنجی چی زور استا ازانیت کمپیوتر بکر بیند ازانیت انترنت بکر بیند با هم سودی لیور نگرید با هم بر لوی اما بلین نچی نسر تکنولوژی هندیش تیش باز کرا با هم قصه لسر او بکین است اما واقعی کلوسان باز کین توانکانی گنجان چون پیوسته خوی ما روزانه حزب سیاسی کن ریخرا و گنجان کن و رخراوکانی کوملگای مدنی همیشه جخل لسر گنجان و بازوی گنجان و هیزی گنجان و آینده گنجان و توانای گنجان اکره ای اگر تو کو اکادیمیستیک لرانگا اکادیمیکی خود و واقعا قصه لسر اما اکی آیا دوری خینه و لدروشم بازی رخراو و حزب و سیاست و آنه یعنی توانای گنجان استابو هرمی کلوسان لروی دیفاکتو یعنی لروی واقعی و چونه برای من لواقعی که زور کمه یعنی و سبب کشی چون باب و نمونت بمه یعنی زنکوی کمر یعنی حال بجارد با تحقیق کردنوی اوانی که شهدیان هیل نوتا هندسی نوتا شرکه که هیل گرمیان ویستی بزنه چه تعین کرد زیادتر صو پنجا کس هات با امتحان با تحقیق نوا و از آن اوی درشو دوسیانه که لصو پنجا بوی اوش پیشان ایاد یعنی یا زن که کن با ارکه هم ناسن که فریان کن یعن پیشان ایاد که فرخواز که درش اچید به زنیاری یعنی شهده که ورگریه بلام زنیاری که لگلانیه یا پیشان یا که اوی که ایخوانید یا لگل شهاده که ناکن جا لگل مستوی دولیه که توقع ایلیه کرد انجا اما للای که او للای چی تر او من او باسم کردوه لگل برزیان او وزیرانی خودینی بالا پیش استا که اصلا زنکوی چی زور من هیل کردستانی اما و گنجی چی زوریش داره چی لزنکو کن بلام ایا زانستیان چیه امانه؟ بلگه لشهاده زانستی ما بسید توانه کفائه توانه و کفائه ان چیه؟ کفائه ام گنجانه چیه؟ انجا حتا که جوابی او بینوا ابی مقارنه اک بکره لگل توانه گنجه چی تر لولاته چی تره لستر ستاندرده چی دولیه اما رفض کرا چند وزیر اک طبعا کمنم تصاله لیره بوم اما رفض کرا چون که زنکو ترسیه او تحدیه قبول بکات باشه علی لکو تاییه جا اما بشه که بشه اشتره گنجی خومن و گنجی همو بلاته چیش لوانه وابیت حزی لعسانیه اگر شهده چی دست کوید با عسانی او هولی بویات بلا آیا چند سودی لیه ورگریت
ئەویان مۆزوعیشی ترە. من کە لە وتارەکەی خۆم ئەوم نووسی کە ئەوەی سرم چاگکات خریجی کولیەیە و ئەو حەماڵەیە ئەوەی کە هەر لەسەر شەستەکە گوڵە بڕۆژە ئەفرۆشێت یا ئەوەی کە میوە ئەفرۆشێت بڕۆ پرسیاری لێ بکە ئەبینی خریجی جامعەیە. ئێ باشە تۆ وەکو هاوڵاتیەک هەتاکو کولیە تەواوکەی تۆ 16 ساڵ لە تەمەنە ڕۆشتووە. 16 ساڵ دوایی ئیشێکەکەیت کە یەکێک ئەتوانێت بیکات بە 6 ساڵ هەر فێری خوێندن و نووسین بە. باشە، ئەم دە ساڵە زیایی کە کردووتە عائلەت نرخێکی یاوە، باجێکی یاوە، تۆ لە تەمەنی خۆت ڕۆشتووە. ئایا کێ مەسئولە بەرامبەر ئەوە؟ بەڕای من لە مامۆستاوە، ئینجا لە زانکۆ، ئینجا لە حکوم، هەرسێکی مەسئولە. کەواتە سیانەی ئەگەر سیانە مامۆستا حکوم یا مامۆستا دەسەڵات خێزانەکەی یا ئەتوانی بڵێن خودی خۆی گەنجەکە. یەکەم دەست پێکا بە خۆی خۆی لە خۆی حەزی لە ئاسان کاری کێشەکە ئەوە بەڵێ. دوو یانی ئێستا من هەر لەسەر ئەو خاڵە با نمونەت بمێ منە ببوورە بەر لەوە ئەو وەڵام بیتەوە من ناو بڕێوەر بگرم فڵی ناوبرەکە وەڵام بەرەوە بەڵام وەڵامەکەت بیر نەچێ. بەڵێ بینەرانی بە ڕێز و خۆشەویست ناوبرێکی کوروەر دەگرین و دەگەڕێنەوە لاتان. دووبارە سڵاو دکتۆر وەڵامەکەت بەر لە ناوبرەکەتەوە نەکرا ئێمە باسی ئەو سێفی ئەیەمان کرد لە خودی گەنج و زانکۆکە و دەسەڵاتەوە ئەگەر تەواوی بکەیت. لێرەیە من کەم و کورتیەکی گەنج ئەبینم ئێمە کە باسی گروپی شەستەکانم کرد کە خۆمانی تیاین زۆرفمان زۆر قورستر بوو لە ئێستا، بەڵام کە ئەچوین بۆ بەغایە بۆ مۆسڵ بۆ خوێندن ئەمانزانی ئەبێ باشتر بین لە خوێندکاری عەرەب بابڵین، چونکە ئێمە وازمان لە شارەکەمان هێناوە و وازمان لە زۆر شت هێناوە هەتاکو شادە وەربگرین. بۆیە فێرخوازی کورد لە حەفتاکان زۆر سەرکەوتوو بوو و هەوڵێکی زۆری ئەیە کە دائمەن لەو کلاسە لەو جێگایە کە بەرز بێتەوە و مامۆستای باشی زۆر ڕێزی کوردیە گرت ئەو کاتە. ئەگەر مقارنەی بکەین بە ئێستا ئەبینین بە شێوەیەکی عام فێرخوازیەکە ئەڵێ با دەرچم، مۆم نییە لای من چۆن دەرەچم لە پێناوی بڕوانامەیە، چونکە لەوانەیە هەر ئیشیشی پێ نەکەم. ڕاستە. باشە، من لێرەیە لەوانەیە لەگەڵ گەنجا بڵێم تۆ تەمە ئێستا لە 15 تا 25 ساڵە تۆ دەتەوێت چی بکەیت؟ بێگومان سێ ئامانج هەیە، یعنی هەموو گەنجێک تەقریبەن ئەو ئامانجە هەیە. ئەویش یەکێکە خوێندن تەواوکات، دوو وەزیفەی دەستکەوێت، سێ ئاهالە دروستکات. ئەمە سێ هەنگاوە کە هەموو گەنجێک ئەبێ یا زۆرینەی گەنج ئەبێ هەوڵی بۆ بەنیایە هەوڵی بۆیێن. باشە، تۆ بۆ هەر یەکێک لەم سیانە تۆ چی ئەکەیت؟ ئایا تۆ لە کۆرسێکە وەرێکی لە زانکۆ ئەگەر سەد وەربگریت یا حەفتا وەربگریت و هەر دەرچوویت وانە؟ و ئایا کامیان باشترە بۆ تۆ؟ لێرە گەنج ئەبێ هەوڵێکی زۆر بات کە بزانێ مەسئولیەتی خۆیەتی کە فێر بێت. مەسئولیەتی مامۆستا بە دوو شێوە تەماشا ئەکرێت ئێستا. یەکێکیان کلاسیکل وی یانی شێوەی کلاسیکی کۆن ڕێگای کلاسیکی کە مامەسایەت و دەرسەڵێتەوە و مەهتەم نییە فێرخوازەکان فێر بنیانە. ڕێگای تازەوەکو وەزیفەیە ئەوەی دووهەم وەکو ئێستا لە جیهان هەمووی ئەوە بەکارهێنن تەقریبەن ئەوەیە کە ئایا چەند فێرە بێت. اینجا فێربوون من نازانم لە مەقالێکی تریشە باسم کردووە ئێستا ئیمتیحانێک هەیە بە ناوی پیتزا بۆ تەمەنی 15 ساڵی لەسەر ئەستی عالەمە ئەما ئەکرێت. وڵاتێکی وەکو سعودیە
ئەبیێنیت کەمتری تەلەبەکانی دەرەجەی کەمتریان وەرگرتووە لە وڵاتێکی وەکو ئوردون کە زۆر فەقیرترە. بۆ چونکە بۆ تەلەبەیەکی سعودی ئەڵێ من ئەوەنە بەسە هەر دەرچم چونکە هەر وەزیفەم دەسەکەوێت. تەلەبەیەکی ئوردونی ئەڵێ ئەبێت دەرچم و باش بم هەتاکو وەزیفەیەکم دەسکەوێت. جا ئەمە مەسئولەتی بەڕاستی گەنجە ئەبێ باش بێت و کەسیش ناتوانێ باشی بداتێ بەشگە لە خۆی. ئێمە گەبەر لەوەی من یانی بگەمە لە تابانەمەی کە تۆ باسکرد بەشێکی پەیوەندی بە پرۆسەی فێرکردنەوە هەیە و هەروەها پرۆسەی پەروەردە. با ئێمە یعنی بچینە سەر پرۆسەی پەروەردە و فێرکردن دوای ئەوە لەوانەیە بە بڕوای من هەرەمەکەی سەرەوە هەرەمە بەرزەکە کە بتە لە دەسەڵات ئەبێ ڕنگدانەوەی سیاست و واقعەتی دەسەڵاتە بێ بەرەو خوارەوە ئاڕاستە بکە تا هاندانی تیاێ ینی گەنجێک دکتۆر گرفانی خاڵی بێ ئیشی نەبێ ژیانی خێزانی تەواون نەبێ کۆمەڵێکی خاوەنی هەڵگری کۆمەڵی کێشە و گرفتی نەبوونی و نەداری و واقعێکی ناخۆش بێ کرێکی بێ باوکو دایکی بێکار بن کێشەیان هەبێ لە ماڵەوە ینی بۆ خۆی ئەمانە ئەگە سیاستێک ئەمانەی دەستە بەر نەکرد بێ بێگومان ینی لەوانەیە بەشێک لەو گلیانی لە گەنجانێکین ینی کەمە بێتەوە سووکترە بێ. بەڵام با بەر لەوەی من ئەوە پرسم ئایا لە ڕووی پەروەردە و فێرکردنەوە تا چاند ینی واقعە پەروەردەی یەکە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە گەنجی بەتواناوە گەنجی بە تموح دروست بکرێ بۆی ئەو توانایی کە هەیەتی بتوانێ بەکاری بێنێ و لە ناو سیستەمی پەروەردە و فێرکردنە ئەمە ئیش بکات و ڕەنگدانەوەی هەبێت. من کە دەسم پێکرد بە خوێندکار خۆی پلەی دوای ئەو مامۆستا و مەکتەب و ئەوانەیە سیاسەتی پەروەردەی ئەنجاوە سێ هەمە ئەوە سیاسەتی پەروەردە چێتە بابێ حکوومەتەوە ئەوە سێ هەم بێت بەتەکمیلە بکەین. بەڕای من مامۆستا بە شێوەیەکی عام لێرە ئەوە نە شارەزان نییە بۆ دەرسوتن بۆیە ئەوەی کە فێر بووە وەوەی تەعینی کردووە من لە 2010 ئیمتیحانی پەنجام مامۆستای ئینگلیزیم کرد دوانی دەرچوو. ئەو مامۆستایە کە ئامادە نەکراوە دەرسی ئینگلیزی بڵێتەوە مامۆستایە مامۆستایە لەسەر ئەساسی کەفائەت ئەساسی کەفائەت نییە. ئەنجا بۆیە ئێستا من لە مؤتەمەری قمەی حکومی بووم لە دوبی و هەر لەسەر پێوەترێ ڕقم چوار لە کواڵەتی هێن چی پێوەترێ بە تەرمیان مستەدامە تەرمیان مستەدامە ڕقم چواری لەسەر کواڵەتی ئۆف ئەدیوکیشن لەسەر جۆری خوێندنە فێربوونە یەکێک لە گەورەترین خەلەل ئەبینین لە مامۆستایە. مامۆستای ئێستا ئامادە نەکراوە بۆ ئەوەی کە دەرز بڵێتەوە بۆ فێربوونی فێرخواز. جامە زۆر گرنگە ئێمە تێبگەین مانای چییە؟ تاوان باسی ئاسی جیهانی شەکەم برمناسە بە هەر باسی ئێرە ناکەم یعنی گەیشتوونەتە قەناعات ئەوەی شەکە لە با بڵین تەوسیاتی لەژنەکە کە کۆبینەوە ئێمە ئەبێ مامۆستا ئامادە بکرێت کە چۆن بتوانێت تەکنۆلۆژیا بەکار بێنێ بۆ فێربوونی تەلەبە تەکنۆلۆژیا تا ئێستا شتێکی پێوەتێ AI Artificial Intelligence ئەذەکا ئەسنایی کە ئێستا ئێمە سمارت فۆن سمارت تیڤی ئێمە تا ئێستا تاوانن باسی جیهانی یەکەم جا ئێمە سەر کوردستانە یعنی جیهانیان تا ئێستا مامۆستا نەگەیشتۆتە ئەوەی کە مامۆستا بتوانێت بە پەلە فێر بێت چۆن ڕێگای دەرس بڵێتەوە هەتاکو تەلەبەکە بتوانێت فێر بێت یعنی هەر لێرە گابێک دروست بووە چونکە تەلەبە توانای فێربوونی زیاتر لەوەی مامۆستا بتوانێت خۆی بگۆڕێت. ئەمە جیهانیان ئەم جیرە تازە هاتینە سەر کوردستان جامە باسی ئێمە عالەمەکەین ئێزاتینە کوردستان لە کوردستان یەکەم شت ئێمە سیستمێکی بەردەوامیمان نییە
بۆ پەروەردە و خوێندنی باڵا. وەزیریەت وەزیر ئەگۆڕێت لەوانەیە سیستەمەکە هەمی بگۆڕێت. ئێ ناتوانێت وا بکات ئەگەر لە حاڵەت تەبیعیە. چونکە شۆڕش ناکرێت لە خوێندنە. شۆڕش ئەکرێت زۆر شتا بەڵام لە خوێندن و سیستەمێکی بزاب و بەردەوام بێت. ئێمە عادەتەن باسی سیستەمی خوێندن ئەکەین بە بەرهەمەکەی کە ئەویش بیست ساڵە. بیست ساڵ زۆرە. یعنی ئەمە ڕاستەوخۆی ئێمە ئەی بەسینەوە ئەتوانی بەسین بۆەوەی کە ئەمە بۆ خۆی گەنجی بێتاقە و بێتوانا کردووە ئەمەی بەڕێزە تێمای بۆ. گێگومانێکێکە لە ئەو خۆیانەی کە گەنج ئەسەن زۆر گەنج هەیە لەوانەیە بچێتە کلاسەوە و گوێر لە مامۆستاکە بگرێت و دواییشەڵێ ئەوە هیچ نازانێت. ئەمە لەگەڵ ئەوی ترا باسمان کردیانی ڕاستەوخۆ ئەمجارە ڕاستەوخۆ پرسیارەکەین پێیوەستە بە گەنج و دەسەڵاتەوە یعنی ئایا ئەبێ دەسەڵات چ سیاسەتێکی بێ بۆ پێگەیانی گەنج من لەوانەیە لە چەند ڕۆژی ڕابرو تایتڵی ڕۆژنامەیە کە بینی پێم وایە بۆ بەڕێزی شتم نرد کە بازێ لەمە و دوواڵێ بەگەڕخستنی تواناکانی گەنجان ویعنی هەمووی لە چوارچێ و شیعارەیە بێ دەسەڵات چ دەوریێک ببینێ بە تایبەتی لە هەرێمی کولووسان ئایا لە واقعێکا کە واقعێکی داوەشاوە زۆرج لە ڕووی سیستمی بەڕێوەبردنەوە و لە ڕووی سیستمی کاریگەریەوە کە باسی ئەوکێ کە جیلێکی پیری بەتەمەن هەیە بۆ خۆیان ئەمانە چینێکی ماندون جیلێکی ماندون پێویستی بە خوێنێکی تازەی گەنجانێ ئایا تا چەند کوردستان پێویستی بەوەی و ئایا تا چەند ئەمە بە کەلتور کراوە لەلایەن دەسەڵاتەوە کە ئیش لەسەر تواناکانی گەنجان کرد دوو بەشە پرسیارەکەت بەشێک پەیوەندی هەیە بە حکوم و سیستمی دەسەڵاتی سیاسی و بەشێکیش پەیوەندی هەیە بە گەنجەوە من ئەبێنم سێنەوە حکوم هەیە حکوومەت هەیە حکوومەتێک پێوەترێ حکوومەتی هاوڵاتی ئەویش هاوڵاتیکە بە سنتەر و ئیشی بووکات و زیاتر ئەوە دووەری دموکراتیەت واکەن و حکوومەتێکی نوعێکی تر هەیە پێوترێ حکوومەتی دەوڵەت کە دەوڵەت ئەڵێ هەموومان لە خزمەتی دەوڵەت هاینێمە وەکو تحادی سۆڤێتی مەسەرن چەپەکان زیاتر ئەویان بکەێت و حکمێکی تریش هەیە سێهەمە کە لەوانەیە زۆر گونجاو بێ لەگەڵ واقعی کوردستانی ئەخۆمانە ئەویش حکوومەتی حزب کە حزب بەخاتە هەدەف بۆ خۆی یعنی حزب لە خزمەتی حکوومەتایە حکوومەت و هاوڵاتی لە خزمەتی حزب بێت بەڵێ هەردووشی اینجا ئەمە شەرقی نییە زیاتر ئەم مۆدیلی ئەخیریان کە باست کرد زیاد لە شەرقایە زیاتر لە زۆر دەوڵەتی شەیە بەڵام بەڕای من ئێستا بۆ نمونە من ماوەیەک لە دەوڵەتی ئیمارات ئیشم کرد لە دەوڵەتی ئیمارات ئەبیێنیت و هەموو ئیمارات و بابن سعودیە وانە ئوسرن عیلەن خێزانێکن ئەو خێزانە هاتووە ئەڵێ من دەوڵەتم من خەڵکم من باوکم بۆیە پێویستمە مناڵەکانم باش بن جیاوازیەکی وا دروست ناکرێ نێوان داهاتی خۆی و داهاتی بۆ مناڵەکانی ترخانەکان ئامانج بۆ خۆی و بۆ مناڵەکانی بۆیە ئەبینیت ئێستا جیلی دوای بیست ساڵ وەکو باسم کرد بیست ساڵێکی بیست هەتاکو ئێستا جیرێکی ئێماراتی دەرچووە بۆ نمونە کە ئەتوانێت بە زمانی قسە بکات و بە توانای قسە بکات کە زۆر گەورەترە لە حەجمی خۆی بەڵێ ئەمە ئەگەر لەگەڵ ئێمە تواناکانی گەنجانە ئەم سێ بەشەی بەڕێزە دێمات بۆ کرێ و سێ مۆدیلەی دەوڵەتداری بڵین مۆدیلە دیموکراتیەکە مۆدیلە دەوڵەتداریەکە و ئەو مۆدیلەش کە خێزانە وەکو لەوە وڵاتانی کەنداوە زیاتر یا لە خلیجی عەرەبیایە یعنی ئەمە ئەگەر بۆ خۆی هەریەکەیان ڕاستە حیزبی ژوێ بەڵام ئەگەر حیزبێکی خزمەت گوزار بێ یا عیلەیەکی خزمەت گوزار بێ لە پێناوی شەعبەکەیە ئەمە خۆیان هەرسێکیان ئەتوان کاریگەریەکی پۆزیتیڤ دروستکەن و یعنی ئەو سێ مۆدیلە هیچ جیاوازێکی نەبێ بۆ بەگەڕخستنی توانای گەنج یا ئەمە بۆ خۆیان سلبیاتیانەیە هەریەکەیان کۆمەڵە تایبەتمەندیە کە پێوتی تایبەتمەندیە خراپەکان لەسەر ئاستی بەگەڕخستنی تواناکانی گەنجان بۆچوونی من بۆ ئەم مۆزوعە ئەوەی کە ئێستا لە حزبایە
ودصلاتي هي لحزبة لكردستان جيلي تشلكان وسلوتر تشلكان أمانا شرين أخوان بيدي أما دا كردستاني عندها بشكرت أجر إما يك خيزان هبوايا لكردستان ويك حزب هبوايا لو أنا وكو خليج حكمانا كرت بلان بوني حزب بابلين بمشي وي كالتوري كون بكالتوري هشتاكان أما واي كردوها كإما هاولاتين نكن با أمانجي خومن أما حقيقتي أمريكية بويا هتاكو من سيستم دابنيم أبي فلسفي حكم دابنيم لهريم فلسفي حكمش أبي قرار بدريت يعني حزب سياسي كان أبي بقنا أو قراره آية إما هرم معنويت يا هاولاتي معنويت بردوامي استا حزمان بويت زراري چي زور ايا بداهاتي كردستان و با گنجي استا و گنجي استاش هزا كم اوش باس بكم اوه كشورشي كرد لتونس لمصر لليبيا ليمن لسوريا گنج بون او گنجان استا ل ناوراستي عراق وخواري عراق لساحي تحرير أمانية مظاهرة كان إما كورد بابلين نقشتونة أوحدة چونك أحزابي آيني شيعة كحكميان كردو أو فسادة قوريان دروس كردو أم وضعنا خوشيان دروس كردو ولوي واي كرد كجنجي عرب بيت الدروة داوعي رخانيني أبقاد كواتي يستيتو هين بلين جنجا كاني تنانا بغاو ناوراستي عراق بلين لپیش گنجی امو یلا کوردستان که مسی سالا بو خومن آزادین و راپرین مان کردو اوان هموی ناگاته 20 سالی تاویش اتوانین وابلن لایکو بلام خراپی واقعی کوردی جواز اکل خراپی واقعی بغا وکو رابطی شفافیت باسی کرد اما بابلن نسبیک باشترین بغا نسبیک نسبه چی کم بلام هر هیه ولی بیرش نشد اما وکو جیلی خومن که زوری استا حکم بدسه و دا صلاتی بدسه بیره کاتوا الان من ابی خوم به هز کم چون که روشی چی رش یت و اتوانم اوی که بکاری بینم لروج رشکه اوی که سر جلد اسمه بلام نزانید وکو الان مالی سپی و روشی رشی نزانید که گورترین سرمایه کردستان ام گنجانه این باش و او گنجانه با داخل استا انتمائیان زور کم بوا وکو امنین ایسا اما دائما علین حکومت و هرچی ما لیب که حکومت کردی رازی نسری بلا ام گنجی استا امین نبینی و بله تو بر لنا و برکا اماجد کر بمسالی تکنولوژیا و تو رکو ملایتی کانا معنی کاری گریانه لسر بگرخستی توانا کانی گنجان اگر يعني بشيوي كي قشتي يا جاواستر من برسيارك بكم آية إما أتوانين كاري قري تكنولوجيا وتوركو ملاياتي كان بسي نوبو سيهو كارو كتو باسي تواناي قنجان خويانو ما موسا كانو سيستمي سياسي عدا صلاة تكرت يعني أم دوانا بو خويان بريا كوتون كاري قري سلبي دروس بكن لسر چون اللي هالم درهنان يا هالم جيني توانا كاني قنجان لدروي خويان أم قنجانا قنجي كي بيتوانا بن وتوانا كان شان نخري تقر اتوين ام دوانا او بيكو براورد كين اتوانين للايكو بلا من لا شي ترو ابينم جنجي اسا زور بتوانايا واتواني وقتي وك او معلومات وزانيه راني تو باست كريا وكو طاقه وزي خوي وكو بازوي جنج خوي طاقه وكو عين طاقه يعني تمانيا ك تو طاقه شي زورته بلا ام جنجي استا زوتر شت في عربيت يعني من اگر باسی خوم کم حتا کو کتاب کم دس اکوت ابي بشم بو مكتبه گشتي لوي دوای کم بو هفته کتاب بینم انجا بي خوين بو اما استا ماوي چارك ساعت يك دس دكوي با انترنت ايشي د صلات اوي كچون او طاقه بكار بينه بو خدمتي گنجك خوي
اینجا بو خزمتی کمالگا که ام اما من نیستا ام حل ام بشه تا استا نکراو با امنجی سرطایی حکومت چکه حکومتی حولاتی من نیه حکومتی دا صلات دولت من نیه بوتا برابلوانه استا حزبه کان هر حزبیک ایش بکات سرگنجی خوی پرورده اکاد تدریبی اکاد ورکشوپ داینیت برام بو خزمتی خوی باش اخیر شد که من معامل ام برنامه ایم ای بی امانه ام تو گرفتکان و آری شکانت باس کرد ده صلات گنج خوی تکنولوژیا تمنکان ای چاره سر چیه یعنی خوی لهموی گرنگتر چاره سرکی اسی ایم لم لکدوسانا لمنبری میدیاکان منبری مزگوتکان منبر گشتیکان ریخراوان لقصه هیچ من کم نیه دکتور یعنی لقصه لنوسین لوتار لخطبه همو امانه هیا این میکانیزم کرده یکا چیا لین پراکتیک یکا چیا که حولی بو بدره بوی توانای گنجان بگر بخری و او رویا معریفی که بر ریزت هتا بو گنجان ایم یعنی بتروه تجمه بکره بو امری واقع من ابینم سی خال گرنگ هیلیره ایشان لسر استی گنج خوی مروف ابی حول باد فیر بیت و فیربونشی باش بیت و بردوام بید هموش یعنی که او نوستینه او پروسسه یعنی دو لسر اصی ده صلات ابی سیاستی که درست بکات که خزمت بگینید به گنج به هولاتی به عبوری هرم اما يعني هناك من بيني تجربة من بيني لكاتي رفراندم وانا بيني من كأتوان بأساني اما بخانا ناو بازنيك ونتوانين درشين چار السر كاقارام ناكريد بقراني مروف بقرار بكار ابي حكومة نمونة بيبو باشي حتى اكو بتواني هولاتي لا سايبكات مزگوت دوری چی زور گرینگی هیا لگل انجی او کان که تا استا نشونه تناو او بابتاو استاش حضر کم بزانید روشی جمعه بچیت بو هر مزگوت یک ابین پرا بلام لوانه استاش من اگر پیش 20 سال پچمو بو عین مزگوت لوانه وطاره کان عین وطاره وطاره تا کلاسیکی وطاره کلاسیکی چی اگر ریل واقعا او فراغي كجناب باسد كالنيوان واقع وأوي أو تريد زور قوري لاي إما أبي أو واقع نمينيت ما مستايك أبي بزماني عصري قصب كذا قال فرخوازك ما مستايك مزقوت أبي وتارك بلايت كبيوندي هبيت با داناني أو قنجا كتشون أتواني بهزي كرامتي بكاو شعوري بيبكاو كبتواني لسر بي خوي بوزتيو إيشيك بدوزيتو وظيفة تسكويت يا بتواني عائليك دروس بيات أقر وان نبيت براسي نمزقو دوري خوي بينيوا ندى صلاة دوري خوي بينيوا وقرباني كش أو قنجا جواني كإستا قورترين جروب لكردستان باش منو تم أخير تورا ولا برسيريك أكم تاچن امواقعی پیموای تنان اوانشی خویان دا صلاح دارن زور بیان نارازین لامواقعها سیاسی و اداری لحریمی کلوسانه لدست گندلی لدست فسادی لدست یعنی جاری وای برپرس یک کیشه یک دروس کابی با کیشه بو همو معلکان لسر یکی لامرازکانی خدمت گزاری لانه مسئولشتی چو اکا کاری گری هی یعنی تاچن ام همو کیشو گیرو گرفته که لحریمی کلوسانه همو من کودنگی لسر کیشکان غیابی بگر خسنی او توانای که توانای گنجانو ایو قصی لسرکنو تارتان سنوسیو من اتوان ملامه که بخم دوب بشو ولامه که اوی که دا صلات زنستی نبید و توانای تیگشتنیشی نیه بو اما بوی نتوانا چهار سریب کاد و بشی دو هم اوی که پیوتی فساد المالی که با کردی چی پیوت جای فسادی مالی گندالی دارایی واکات که گنجیش او دوره نبینید چون که بشیک لو دست کوتی
هيتي عيبات انجا بويا قنج ليره لدو لايوه محاربه اكريه لان زانين ولقندلي داري من هيتش منماو اموه لسر او رؤيايتو او ديدقايتو يا اويتو اتوي بيقيني بدا صلاة بخيزانا كان بناوان دا پرور دا يوفير كردنا كان بقنجان خوان چ پیام یکته اگر من پرسیارم لینا کرد بیتو اتویلم من برو بگینی اما لا توری کوملایتیا لنا وسایتو لا تلفیزیون اچن جارک ام برنامه پخش بیو خلکان یک استدان شو سیری ام برنامه یما کن تو اتوی چی بلید بگنجان هر وک لا سرتا و چون باسی اوت کر کدایکان و باوکان نوکان بینن سیری ام برنامه یکن بلام ای چی ته توصیه توصیه من بو گنج اوه یک رگای برهمی گوره رگاکی قرصه آسان نیه بویه کسیش حولت بونای زیادتر لخوت ابی تو حول بیت که فیر بیت و فیر بیت و فیر بیت اینجا ایشی پیاب کهید چون که تو گنج اگر بم مستوای خوتی استا د صلات بنه باشتر او نابید که هن بله گرنگ بو دایکو باوک و بو حکومت و او همو د صلاتک که ریگه خوش بکات بو گنج بگات او د صلاته من نالم ابی حکومت تربیه در چینید نالم حکومت ابی ایشی بوب دوزیت او بلام ابی رگای بوب کرد که اگر بیوی باش بیت باش بیت و اگر بیوی ایش بکرد ایش بدوزیت او اما براستی لوانه خاله که ایما چون که تمانی ایما حکومت ایشی دوزی او بو ایما اما نما و ابی ایما حول بین ایش بدوزینه و کو گنج خالی اخیر گرنگترین بش یا کرکتری مروف کرامتا کرامتیش دست ناکوه اگر آزاد نبید و آزادیش بزانستی و عبیتا بتوانه علمی و بتوانه عبیتا فوضوی نبوند باشتره انجابوه ئازادی و دیموکراتیت و اوشه گورانه که بکار یعنی نیمه هموی پیوندیه بتوانای مروفی که عاقل و بتوانا بکاری بینه با خزمتی خوی با خزمتی ملتکی دو خزمت بیکو اینجا سیه همه چی نه خزمتی انسانیت که زوری ماو زور سپاس با برایس دکتر صلاح عزیز اکادیمیست و لیکولر و خاوني ازموني دامزاني رخراوي اسكو رخراوي بدليسي و هروها دامزرينري زانكوي كومار و ازموني 8 سال سروكاتي زانكوي كومار سپاس بو آماده بوند لن برنامه زور سپاس بو پیام تی وی و بو برزد که ترکستان کردو لسر گنجو بو ام بینینا و زور سپاسی بینرانی شکم و هروها هوادارم که سودمن بد لم گفتو گویه بلا بین رانی برای زو خوش شویز بم شوی حت مکوتایی مودای امجاره که مودای گنج بود تا مودای اکی تر و باس و بابت اکی تر بخورای گورتان دست بیارم خواتان نگل کاتی که خوش با همو لحب